بەرپرسانی یەکێک لە قوتابخانە دواناوەندیەکانی شاری سەقز قوتابیانیان ئاگادار کردووەتەوە کە بۆ ئەوەی لە داهاتوودا لە ماف و ئیمتیازەکانیان بێبەژ نەبن پێویستە لە بنکەی بە سیزدا ناونووسی بکەن. راپۆرتێک ئامادەیە بێکەوە دەیبینی. بەوتەی سەرچاوەیەکی ئاگادار بەرپرسانی قوتابخانەی دواناوەندی علم و سەنعەتی گەڕەکی حەماڵاوای شاری سەقز بە قوتابیانیان ڕاگەیاندووە کە دەبێت فۆرمی تایبەت بە ئەندام بوون لە بە سیزدا پڕکەنەوە. بەوتەی ئەو سەرچاوەیە بەرپرسی پایگای مقاومەتی قوتابخانەی دواناوەندی حەماڵاوای سەقز ڕاگەیاندووە ئەگەر لە بە سیزدا ناونووسی نەکەن لە قۆناغەکانی دیکەی خوێندن و وەرگیران لە زانکۆدا کاریگەری دەبێت. ئەو سەرچاوەیە وتیشی بەرپرسانی قوتابخانەیە بە قوتابیانیان ڕاگەیاندووە کە دەبێت بۆ دابینکردنی پێداویستیەکانی نێو قوتابخانە دەبێت بڕی 50,000 تمەن بە قوتابخانە بدەن. دەوترێت کە قوتابخانەی دواناوەندی علم و سەنعەت لە گەڕەکی حەماڵاوی شاری سەقز 200 قوتابی هەیە و زۆربەی بنەماڵەی قوتابیان هاوڵاتیانی هەژار و کەم داهاتی ئەو گەڕەکە پێکی دێنن. خۆشەویستان ئێستاش هەر لەو بارەوە بەڕێز حەسەنی ساڵحزادە مامۆستای پێشووی قوتابخانەکانی شاری سەقزمان لەگەڵە. کاک حەسەن سڵاو لێبێ و کاتت باش. بژین زۆر سپاس. کاک حەسەن بەڕێزتان تا چەند ئاگاداری ئەوەن کە بە زۆر قوتابیان بۆ بەسیز ناونووسیان پێدەکرێ و ئامانجی ڕژیمی ئێران لەو کارە چییە؟ هەروەک لە بەشی هەواڵەکاندا هات بەڵێ بەداخەوە بارودۆخەکە بەم جۆرەیە. ئەمەش دیاردەیەکی تازە نیە، بەڵکو دەتوانین بڵێین ئەمڕۆ لەلایەن ناوەندەکانی دەسەڵاتەوە پێداگری زۆرتریان لەسەر دەکرێ و یان ئەکرێ بوترێ تەشدید بدەکرێنەوە. سەبارەت بە مەسەلەی بە بەسیجکردنی قوتابیان و هاندانیان بەرەو ڕیزەکانی سپا لە ژێر ناو دەستەواژەی چەشناوچەشن دەبێت ئەرزتان بکەم کە دەستوورەکەی لە بەخشنامە و ئاینامەکانی وەزارەتی ئاموزش و پەروەرشەوە دەردەچن کە ئەمەش بەپێی ناوچە و تەرکیبی دانیشتوانی هەر شارێک جیاوازی خۆی هەیە. لێرەدا چەند هۆکارێک گرنگی تایبەتی خۆیان هەیە کە یەک لەوان بۆچوون و هەڵوێستی مدیرە بومیەکانی شارستان بە گشتی و مدیری قوتابخانەکان بە تایبەتیە کە تا چە ڕادەیەک خەمخۆری خەڵکن و چەندە دژ بە سیاسەتی چەوتی تاقمێکی هەلپەرست دەوێستنەوە. بڕێک لە مدیران کە شیاوی سپاسن کە بەخۆشیەوە ژمارەی ئەوانە کەمیژنین بەردەوام پشتیان بە خەڵک بەستووە، بەڵام تاقمێکیان وەک ئەو نمونەی کە ئێوە باستان کرد لە بەشی خەبەرەکاندا لەبەر نەفز نزمی خۆیان و بۆ مانەوەیان لەو پۆستە چکۆلەی کە پێیانراوە هەوڵی نائادڵانە دەدەن و ڕێژەی زۆرکردنی قوتابیان لە ناو ڕیزەکانی بەسیج دەکەنە دەست و دیاری بۆ بەرپرسانی باڵادەستی خۆیان. دیارە هەر وەک عەرزمان کردن ئەمە پرۆژەیەکی تازە نیە، ئەمە بەردەوامە، بەڵام بەپێی شوێن و بەپێی ناوەندەکانی خوێندن جیاوازی هەیە. بەڵام ئێمە نابێت لە بیرمان بچێ کە تێوەگلاندنی منداڵانی تەمەن ژێر 18 ساڵ لە کاروباری سیاسی و نظامی کە تێگرای قوتابیانی ئێمە دەگرێتەوە بەپێی هەموو پێوەر و بە هەمووی پرنسیپەکانی مرۆیی یاساخە منداڵ تا تەمەنی 18 ساڵ هەر منداڵە و نەگەیشتووەتە تەمەنی قانونی، هەر بۆیە ناتوانێت لەسەر بیر و ئەندیشەی داهاتووی خۆی بڕیار بدە و بە زۆرەملی یان بە تەماوە بەرنان پەیوەستی کەن بە گروپە نیزامیەکان. بەڵێ کاک حەسەن، ئامانجی ڕژیمی ئێران لەو کارەی چییە؟ بەداخەوە لێرەدا ئەو ئامانجێکە مەسئولین و بەرپرسانی ئەم بوارە هەیانە ئەگەڕێتەوە بۆ بەرژەوەندیەکانی تاقمی دەسەڵات کە ئەمەش بە هەر جۆرێکە بۆیان بکرێت بەرژەوەندی قوتابیان لەبەرچاو ناگرن. بۆ تەماوە بەرنان وەکو ئەمە کە ماوەی خزمەتی سەربازیان کەم ئەکەنەوە، ئیمتیاز و پوانگەلێکیان هەیە بۆ ڕۆیشتن بۆ دانشگا، ئەمانە ئەکرێ بڵێین تا ڕادەیەکی کەم ڕاستە، بەڵام مشکلی ئەساسی لاوانی ئێمە لە داهاتوو بەڕاستی ئەوە نیە. ئامانجی ئەوان لەو پرۆژەیە هەر ئەوەیە لە داهاتوودا بتوانن ئەم قوتابیانە کە تەمەنیان دەچێتە سەرەوە و لە پۆستە جۆر بە جۆرەکانی کۆمەڵگادا جێگە دەگرن، مەبەستیان ئەوەیە بە هەر جۆرێکە بۆیان دەکرێ ئەوان وفادار بە سیستمی دەسەڵاتداری بمێننەوە و لە هەر شێوە دەربڕین و ناڕەزاییەک نسبەت بەو سیاسەتانی کە کۆمەڵگای ئێمە خەنە مەترسیەوە خۆ ببوێرن. بەڵێ، زۆر سپاس بەڕێز حەسەنی ساڵحزادە مامۆستای پێشووی قوتابخانەکانی شاری سەقز.